ئەمەی ئێمە ئەیکەین دژی بەرژەوەندی مافیاکانی نەوتە، دژی ئەو بەرپرسانەن کە ئەیانەوێ خەڵکی هەرێمی کوردستان ئاسوودە نەژین. ئەگینا دڵنیایی ئەدەینەوە خەڵکی کوردستان کە ئەو یاسایانەی لە عێراقا کاری پێکراوە بە هیچ شێوەی مەساس بە مافی هاوڵاتیانی خەڵکی کوردستان ناکا. گروپێکی سێ کەسی پەرلەمانتارانی عێراق عەرشی گەندەڵ و مافیاکانی نەوتی هەرێمی کوردستانیان خستۆتە لەرزە. ئەمە کۆنگرەی ڕۆژنامەنووسی ئەحمەدی حاجی ڕەشید و هۆشیار عەبدوڵڵا و سەرکەوت شەمسەدینە، بە ڕوونی و ڕاشکاوی باسی ئەو هەڵمەتەیان دەکەن کە گەندەڵەکانی هەراسان کردووە و شەپۆلێکی بەرفراوانی تەشهیر و چەواشەکاری و تۆمەت بۆ دروستکردنیان لە ڕێگەی ڕاگەیاندن و پەیجە سێبەرەکانیانەوە دەست پێکردووە. تەنها بەدواداچوونمان کردووە، لەبەرئەوەی هەندێ هێزی سیاسی و هەندێ کەسایەتی کە ویستویانە ئەم بابەتە بەلاڕێدا بەرن، ئێمە سکاڵای یاساییمان تۆمار نەکردووە، تەنها بەدواداچوونمان کردووە بۆ ئەو سکاڵا یاسایەی کە لەسەر وەزارەتی سامانە سروشتیەکانی هەرێم تۆمار کراوە لە ساڵی 2012. هۆشیار عەبدوڵا دەیسەلمێنێت کە بەرژەوەندی گشتی هاوڵاتیان لەوەدایە کە هەرێم نەوتەکەی ڕادەستی بەغدا بکات و ببێت بە شەریکی داهاتی نەوتی عێراق، بەڵام لەبەر ئەوەی دەرفەتی دزی بۆ قاچاخچیەکانی نەوت ناهێڵێتەوە، نەوت ڕادەستی سۆمۆ ناکرێت. لە موازنەکانی ڕابردوودا بە تایبەتی لە موازنەی 2019 دا هەرێمی کوردستان لەسەری واجب کراوە کە 2500 بەرمیلی ڕۆژانە 250 هەزار بەرمیلی ڕۆژانە 250 هەزار بەرمیلی ڕۆژانە بدا بە سۆمۆ و لە بەرامبەردا نزیکەی 10 ملیار زیاتر لە 10 ملیار دۆلار بۆ هەرێمی کوردستان جێگیر ببێ. لە عێراقدا نزیکەی 3 ملیۆن و نیو بەرمیل ڕۆژانە نەوت ئەفرۆشرێ. لە ئێوە دەپرسم ئەگەر هەرێمی کوردستان بەو 250 هەزار بەرمیلە ببێ بە شەریک لەو 3 ملیۆن و نیوە، یعنی بە نسبەتێکی کەم ببێ بە شەریک لە نسبەتێکی زۆر و لەو نسبەتە زۆرە داوای داهاتی خەڵکی داوای داهات بۆ خەڵکی کوردستان بکا و داوای بودجە بۆ خەڵکی کوردستان بکا، قازانجێتی یان ئەم 250 هەزارە بفرۆشێ؟ لە ڕاستیا مەلەفەکەی مەحکەمەی فیدراڵی لەسەر سەرکەوت وەڵامی. شەمسەدینیش دوا هۆشیاری بە بەرپرسان دەدات و دەڵێت، بڕیاری دادگای فیدڕاڵی لە سەر دۆسیەی فرۆشتنی سەربەخۆی نەوتی هەرێم تەنها وەڵامی سەرۆکوەزیرانی عێراقی ماوە و دوای بڕیاری دادگا ئەو بابەتە یەکلا دەکرێتەوە. لە ڕاستیا مەلەفەکەی مەحکەمەی فیدراڵی لەسەر وەڵامی سەرۆک وەزیرانی عێراق ماوە، وەڵامی زۆربەی چوار لایەن وەڵامی ئەوێت، وەزارەتی نەوتی عێراق، سەرچاوە سروشتیەکانی سەرچاوە سروشتیەکانی هەرێمی کوردستان، سەرۆک وەزیری هەرێمی کوردستان، سەرۆک وەزیری عێراق. سەرۆک وەزیری عێراق وەڵامەکەی بە چەند هۆکارێک دواکەوتووە، ئەگەر ئەو وەڵامەی سەرۆک وەزیری عێراق بگات، ئەو مەلەفەی حکومەتی فیدراڵی کە تۆماری کردوە دژی هەرێمی کوردستان بەرەو قۆناغی کۆتایی ئەڕوا و دادگای فیدراڵی بڕیاری کۆتایی لەسەرەدا، بڕیاری کۆتایەکەش پەیوەندی نییە بە مووچەی هەرێمی کوردستانەوە بۆ ئەوەی خەڵک بزانێ و ئاگادار بن کە چەواشە ئەکرێن و هەندێک هێزی سیاسی و حوکمڕان لەم ناوچەیە بەرژەوەندی گەورەیان لەم مەلەفە هەیە، لەبەرئەوە هەموو هێزی خۆیان ئەخەنە گەڕ بۆ ئەوەی مەلەفەکە بە ئاڕاستەیەکی ترا ببەن. بەڵام ئەوەی کە یەکلایی ئەکاتەوە کە ڕێگە ئایا بە هەرێمی کوردستان ئەدرێ نەوت هەناردە بکا یان ناترێ، واتە نەک 250 هەزار بەرمیل هەر هەموو نەوتەکە، قەترەیەک نەوت لە هەرێمی کوردستان و بەبێ عێراق ڕێگەی پێدرێ یان نادرێت، مەلەفێکی هەستیارە بۆی بزانن بۆچی کەوتونەتە ئەو مەشینە گەورەی چەواشەکاریان بەگەڕ خستووە لە دژی ئێمە، لەبەرئەوە بەرژەوەندی گەورەی ئەو هێزانەی تیایە. لە هەرێمی کوردستان نەوت بووە بە مایەی ناڕەحەتی و بارگرانی بۆ هاوڵاتیان و دەوڵەمەندبوون و حەسانەوەی گروپێکی دیاریکراوی دەسەڵاتدار لە دوای ڕاگەیاندنی هەڵمەتی سەربەخۆ فرۆشتنی نەوتەوە تەنها هاوڵاتیان باجەکەیان داوە بە جۆرێک فەرمانبەران مووچەی حەوت مانگیان فەوتاوە و 36 مانگیش ڕوبعە مووچەیان وەرگرتووە بەڵام هیچ لە ژیانی بازرگانەکانی نەوت نەگۆڕا و گەشت و سەفەری خۆیان و ماڵ و منداڵیان زیاتر بوو، لە ئێستاشدا هەوڵەکانی ئەم سێ پەرلەمانتارە زیانی بۆ پەزەکانیان هەیە، بۆیە هەموو هەوڵێکیان بۆ پەکخستنی کارەکانیان خستۆتە گەڕ و بە چڕی کار بۆ چەواشەکردنی ڕای گشتی و هاوڵاتیان دەکەن. ڕاستی حەمە ئەمین کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.